خۆتان دەزانن باڵەکایەتی لانکەی شۆڕش بووە و وەکو یەکێتی نیشتمانی کوردستان زیاتر لە 1300 شەهید لە سنووری باڵەکایەتی زیاترمان بەخشیوە بە ڕێگای ڕزگاری کوردستان و لە سەروی هەمووشیانەوە ئەمڕۆ کە هاتوینە لێرە لە حزوری وەکوی شەهید حەسەن کوێستانی و هاوڕێیان و برایانی دیسان هاتوینە ئێمە پەیام نوێ بکەینەوە کە وەکو یەکێتی نیشتمانی کوردستان چۆن ئەوان لە ڕابردوودا سەر خۆیان کرد بەخت کرد لە پێناو ئازادی و ڕزگاری و کۆمەڵانی خەڵکی کوردستان ئێمەش بەردەوام دەبین لەسەر خەبات و لەسەر ئەو ڕێبازی ئەوان کە دەستیان پێکردبوو و تەواوکەری کارەکانی ئەوان دەبین. ئێمە مەکتەبی شەهیدان و تێکۆشەران دامەزرا بۆ ئەوەی خزمەتی کەسوکاری کوڕە شەهید و نەوەی شەهید و کەسوکاری تێکۆشەرەکان بکە. بە دڵنیاییەوە ئێمە هیچ قسوری ناکەین، داواش لە حکوومەتی هەرێمی کوردستان ناکەین بۆ ژیانیان باشتر بکە بۆ هەموو ئەو ماڵە شەهیدانەی و هەروە ئەم تێکۆشەرە دێرینانە. ڕۆژی ماتەمینی خەڵکی بالەکایەتیە. لەمڕۆدا شەهیدی سەرکردە حەسەن کوێستانی و پۆلێک پێشمەرگەی قارەمان شەهید بوون. بستێک لە خاکی کوردستان نەماوە ڕۆڵەیەکی بالەکایەتی و سنووری مەڵبەندی سۆران خوێنی لەسەر نەڕشتبێ. لە باشووری کوردستان ناوچە بە ناوچە لە گەرمیان و گەرمەسێر لە هەموو ئەو ناوچانەی کەرکووک و ناوچەکانی تر ڕۆڵەکانی بالەکایەتی و ڕۆڵەکانی سنووری مەڵبەندی شەشی سۆران خوێنی خۆیان ڕشتووە و گیانی خۆیان بەخت کردووە بۆ پارێزگاریکردن لە خاکی کوردستان، بۆ پارێزگاریکردن لە خەڵکی کوردستان.